خومن دانشمان نه نخواهند چون به مکتب همشته که سنن دیاریا کرد و تو با همشته کاریا کرد دیاریا کم همشته چون بله دادم و چون بله مامی من چون بله باو کی باو سه شاد ام سه شاد ام هاتم بله کس نمان آسی سه من لیرا و یکی هاتیا علیا و یکی هاتیا نصال عاقه یکی هاتیا باو محمود یعنی کش لیم بشارت عقده سر اوقات بيت تلفون ياكل بمون احنا دي قاعد شوي تماشي والله لازم كنت اقريا تحمل ناكل بمون لا ايش وقع وقع ئێما وەکو ڕێکخراوی هاوکاری ئەڵمانی هاوکاری جیهانی ئیشی ئێمە ئەوەیە کە شیر و حەفاظا و سەنتی دابینەکەین بۆ مناڵەکان و سەنتی بۆ ئافرەتەکان لێرە چەند کەمپێک هەیە وەکو کەمپی ئایدن ئێمە هەر یارمەتیان دەدەین وەکو عەلیاوای یاد و عەلیاوای دوو و بەهاری تازە لە سەرەتای هاتنی ئاوارەکان وەکو ڕێکخراوی جیهانی یارمەتیان دەدەین و دەست یارمەتیمان فریان نەبڕیوە و هەتاکو ئاوارەکان لێرە بن ئێمە وەکو هاوکاری هاوکاریان ەکەین نوروزا محمود